خەملا بووکانی وارێ من دانی شۆرەشگەرە ڤا سەرووک هلانی هەتاڤ و ئەلەند سەر باژار و گوند بدەستێ مێرە بەرز و پر بلند سبهتێ بکار ملەتێ شیار تێتە ئاژۆتن دوور دچە ئێڤار ئێڤارە بێژەن هەمی قەید و بەن ڤەگرتن سەر من دژمنێ دژمن ئەم پر خاپاندن گەلک ڕازاندن ئاین کرن داڤ ئەم پێ شکاندن تیرێژا ڕۆژێ ئاگرێ دۆژێ ناهێلێنە یار وی هەر دسۆژێ ئالامەی بووها تا ئەزمان گەها هەژال هەر دەری زنار و گوها